مەلای پەیامنێرمان هێرشقادر لە مەخمورەوە هێرش سڵاوت لێبێت دەربارەی ئەو هێرشانەی کە دوێنێ شەو کرایە سەر ناوچەی مەخمور و شنگال. چی زانیاریەک لای تۆ هەیە؟ بەڵێ سڵاوتان لێبێت. دیارە دوای ئەوەی کە شەوی ڕابردوو لەلایەن فڕۆکەکانی تورکیا و هێرشکراوەتە سەر مەخمور و شنگال. ئەم شوێنەی کە من لێم ئێرە نیو بارگەی شارەوانی کەمپی مەخمورە کە لە ئێستادا ئەندامان و هەروەها لەیانگرانی بڵین پارتی پاراستنی گەل لێرە هەن و خۆیان قسەکەن وەک باسی دەکەن کە تورکیا تەنها لێرە نەبووە لە شنگالیش و هەروەها ماوەی چەند ڕۆژەکە هەڕەشەکانی توندتر کردوێتەوە. ئەمان پێشتر حکومەتی عراق و هەروەها حکومەتی هەرێمیشیان ئاگادار کردوێتەوە، بەڵام بردوومانەکان بەردەوام بوو. ئەو شەوی ڕابردوویش چوار شەهیدیان هەبووە هەر لێو کەمپەکەدا کە هاوڵاتی سڤیل بوون لە کاتی خەریکی سەرقاڵی بڵین خۆراکدان بوون یاخود بە ئاژەڵەکانیان خەریکی کردنە ژوورەوەی ئاژەڵەکانیان بوون بۆ نێو شوێنی خۆیان. بەڵام دواتر کە بردوومانەکە کراوە چوار کەس بوون بە قوربانی شەهید بوون. بۆی ورتر زانیاری وەرگرم فریز محەممەد هاوسەرۆکی مەجلیسی گەل لە کەمپی مەخمور لەگەڵ مای فلیس خان ئەگە بێتە ئێرە ئەو شەوی ڕابردوو ئەوی کە ڕوویدا چۆن بوو و ئەوانەی کە شەهید بوون هاوڵاتی سڤیلن یاخود ئەندامی ئێوەن باس دەوە دەکرێت کە ئەندامن. بەلێ، ئێرشە هەوای ئەکو سێزدەی مەها دۆزدە 2018 لەسەر وەرگە هە مەخمورێ پێکهاتی لە پێش چاوێ هەموو جیهانێ پێکهات ئێرشێکی لەسەر هێزێن سڤیل بوو. هەر چار هەمالاتیە وەرگەهێ بۆ ئێرشە کو لەسەر پێکهاتی دایکێک و سێ کەچێن جوان بۆ ئەف ئێرشە کو پێکهاتی. دوێ دەرێدا ئەکو تێخواستن لەسەر مە بدە فەرسکردن و هەر تم دخوازن لە پێش چاوێ جیهانی وەرگە هە مەخمورێ وەکی وەرگەیەکی چەکداری بدە بناسکردن لێ ئەف دەرەوە. ئەف یەک هەموو ئیدایم والەنە ساڵا 1998 بە ئەریکردنا کۆمارا عێراقی بە ئەریکردنا نەتەوەیین یەکبووی وارگەها مەخمور وارگەها پەنابەرا خەلکی باکوورێ کوردستانی لە مەخمورێ بجیه بووە. 12000 نفوس گەل و مادبە نفوسێکی بە عەسکەری بە لەشکەری بە بە زارۆکی خۆ بە ژنێ خۆ بە ئەختیارێ خۆ ئەم لە وێ وارگەهێ 20 ساڵە ژیان دکن و هەر کەس ڤیا دزانە لە وێ دەرێ جیواکێکی مەدەنی جیواکێکی سڤیل هەیە ژیانە خۆیان ڕۆژانە بەردەوام دکە کە جیواکێکی کاتکار و کاسبە. لێ دەولەتە تورکیا یەکو وێ حەزم ناکە بە بەرخوادانە مەخمورێ هەر تم تێک دچە وێ حەزم ناکە بە پۆلیتیکاین خۆیان جودا جودا. جە ساڵە 1994 ئەف وارگەه پەنابەر بێ حەتا نەها دەولەتە تورکیا بە هەفتکارین خۆڤە بە نەتەوەین یەکبووی ئەمریکایرە هەر تم دخوازە وێ وارگەهێ ڤالە بکە. خان پێشوی ڕووداوە حکومەت ئاگادارکردی حکومەتی عراق چ لایەنە پەیوەندیدار ئاگادار؟ بەلێ، هەر دەهەمان سەعاتێدا سەعات نێ شەڤێ حەتا دەهێ حکومەتە ناڤەندی بەرپرسێ وائێ لە مەخمورێ ئێ لەشکەری هاتن وێ دەرێ تەفتیشێک کرن لێ ڕوخمێ کو هاتن بە چاوێ خوادیتن ژی ژی بۆ ڕایە گشتی تشتێکی نەگوتن داخویانیەک نەدان هاتن جهه بویره دیتن کشف کردن لشکر بشه لشکری هاتن لی تشتی که جبو رای گشتی نگوتن اول پولیتیق آیا که لسر مخموری تی مشاندن دخوازن وی گلی بلاو بکن لجهان هر مالکی به جهه اکی و بچه جهه زا برخوادان کمکری یا گل کرتی ترسان اف کن اف پولیتیق آیا تی مشاندن دمکی دریجه انبار گوه که لسر وارگه دانینه ناسنامه وارگه نای نو کرن خلکی به وارگه نکارج وارگه در بکوه تی گرتن تی خستنا زندانی نهاجی لشنگال لحولی ری گرتین مهنه ئەم دخوازم وێ دەرێ بێژن ئەف سیاسەتێکی گشتیە لەسەر گەلێ وارگەها مەخمورێ تێمەشاندن لە تایبەتدا مەخمور ئێ لەسەر کوردستانی هەموو تێمەشاندن لە ڕۆژاوای کوردستانی بە هەمان شێوەی لە باکوری کوردستانی بە هەمان شێوەی دخوازم بە پۆلیتیقایەکی قڕکردن و کوردان دانە دەست پێکردن و دەولەتێن یەکبووین ئەمریکای هەفتکارن هێزێن باشووری کوردستانی ژی هێنێکی بڤانارە هەفتکارن و چاوێ خۆ لەوێ دەگرن. کێن ئەم هێزێن کە وان دەبێژن هەفتکار؟ بۆ میناک ئەم لە ئاخا حکوومەتە عێراقیدا ژیان دکن چما حکوومەتە عێراقی ئاخاوی تێ تەجاوزکردن بمباردومان سەرتێکردن بێدەنگە ئەم لە باشووری کوردستانی ژیان دکن ئەم کوردن چما حکوومەتە هەرێمە کوردستانی دەنگی خۆ لە هەمبەری وێ کریارێ ناکە لە پێش چاوێ وی لە کوردی سڤیل تێخستن تێ شەهید خستن چما ئەف حکوومەت دەنگی خۆ ناکە ئەم مەرەق دکن ئێ بەرتەکێ وان لە هەمبەری ڤیا چ بە ئەم دبن سیوانە نەتەوەین یەکبووی دەنە بەمێ چما ڤانە دەنگی خۆ ناکەن ئەڤە دە قانونێ ناڤنەتەوی بم پێ دکە قانونێ جەنەڤێ ئێ پەنابەرە بم پێ دکە و ئەڤ بوو بویەرە دووەم جاردن شەشێ قانونا 2017 لەوێ دەرێ لەسەر هێزین پاراستنا مەدەنی جاردن ئێریشێکی پێکهات مە دوێ دەرێ دەژی هەر بانگاوازی کرد
حکومت ناوندیا عراق، حکومت حرم کردستان نتوین یک بوی ما دا خواست کرد کل ارک خواه خوادی در بکبه بیدنگ مای نوای سال 2017 هشت کو 2018 جاردن بوی ارک و ساوری جیان کرن دوی در در لارک خواه خوادی ندر کتن هیا ام بانگاوازی لهر کسیم برپرسیار دیکن اف قتل عامل سر گل مخموری سویل پیکاتی ببینه و لهمبری وی را بسرلنگا و با مخمور جیب لبر خواده ده ایل بر خواب ده و ایت پولیتیقایم والا کرینه نکاره مخمور بده سکناندن بله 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 وی که جوتالی بو او بو که رداوکی شوی رابردو بله ایرش سپاس دکم